پاشەوەی ڕۆژی ڕابردوو بڵاوکرایەوە کە محەممەد ئیسماعیل پەرلەمانتاری نەوەی نوێ لە لیژنەکانی پەرلەمانی عراق ژمارەیان 25 لیژنێ لە هیچ لیژنەیەکدا نەداوە، لەبەرەوەی سپۆڕەتی لە هیچ بوارێکدا نییە. وەک پەرلەمانتارێکی ئاسایی دەمێنێتەوە لە پەرلەمانی عراق و سوودێکی ئەوتۆی بۆ وڵاتیانی هەرێمی کوردستان و عراقیش نابێ. ئەمڕۆ پەرلەمانتاری نەوەی نوێ محەممەد ئیسماعیل پەرلەمانتاری نەوەی نوێ لە سەرپەڕی خۆی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک وێنەیەکی بڵاو کردەوە لە کۆبوونەوەیەکدایە و نووسویەتی بەشداریمان لە کۆبوونەوەی لیژنەی ڕۆشنبیری و گەشتوگوزاری پەرلەمانی عراق ئامادەبوونی وەزیری ڕۆشنبیری بۆ باسکردن لە قانونی وەزارەت و پلانی کارکردنی نێوان لیژنەکە و وەزارەت لە داهاتوودا. لە درێژەی ڕوونکردنەوەی بابەتەکەیدا وتوویەتی بڕوا بکەن وەک وەڵام بۆ ئەوان ئەم وێنەیەم داناناوە، ئەوە تەنها کارێکی ئاسایی ڕۆژانەیە، چونکە ئەوان سەرۆکەکانیشیان خوێندەواریان نییە و نازانن چوار جوملە بەیەکەوە بڵێن. ڕوویان هەیە دێن قسە بە من ئەڵێن. ئەمە لە چوارچێوەی ئەو یەرشە میدیانەیە کە حزبەکان و پەرلەمانتاری لایەنەکان بۆ سەری یەکتری بە بەردەوامی ئەنجامی دەدەن.